بەردەوام هەر یەک لە ئێمە لە تەمەنی مناڵیمانە هەر یەکێک لەو بابەتە ئەنیمەیشنانەی کە لە زەمانی خۆیا سەیرمان کردووە هەتا ئێستەش ڕەنگە لە بیر و هزری ئێمە مابێتەوە، ڕەنگە لە تەمەنی خۆیا بە شێوازێک لە شێوازەکان کاریگەریشی هەبووبێ لەسەر هەڵسوکەوت کردن و ژیانی ڕۆژانەمان. جا ئێمە لەم بەشەی پرۆگراما گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین، باس لەوە ئەکەین کە ئەو بابەتە ئەنیمەیشنیانەی کە هەڵدەبژێرێت بە تایبەتتر بۆ مناڵ چ کاریگەریەک لەسەر مناڵ دروست دەکا، پێویستە زۆر لەسەر چی بوەستی بۆ ئەو بابەتانەی کە هەڵی ئەبژێری بیر لە چی بکەیتەوە، ئایا مناڵ بە چ شێوازێک بیر لەم بابەتە ئەنیمەیشنانە ئەکاتەوە، ئایا دواتر بە چ جۆرێک کاریگەری لەسەر مناڵەکە دروست دەکات و دواتر ڕەنگدانەوەی لەسەری ئەبێ، ڕەنگە لەگەڵ دەوروبەری بەکاری بهێنێ. جا لە ئێستایا زۆرێک لە بابەتە ئەنیمەیشنەکان هەن یەعنی هێندە زۆرن ڕەنگە پێڕانەگەی کە نە کۆنتڕۆڵی بکەی بۆ ئەوەی کە نەیەڵی کە مناڵەکە سەیری ئەم بابەتانە بکا و هەروەها نە بە شێوازێکیش بێ کە فریای ئەوە بکەی بزانی باشترینیان کامەیە بۆ ئەوەی کە مناڵ سەیری بکات و دواتر کاریگەری لەسەر دروست بکا. ئێمە لەسەر ئەم بابەتە گفتوگۆیەکی چڕوپڕ ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر یۆهان عوسمان کە بەڕێزیان پسپۆڕی ڕاگەیاندن و ئێستا لەگەڵمان ئامادەیە. دکتۆر گیان سڵاو لێ بێت و کاتت باش. بەخێر بێی سەرچاوان. دکتۆر با دەستپێک لە کاریگەری ئەنیمەیشنەوە دەست پێ بکەین ڕاستەوخۆ لەسەر مناڵ، یانی ئەو بابەتە ئەنیمەیشنانەی کە لە ئێستایا بەدی ئەکرێ و لە زەمانی زووا هەر یەکێک لە ئێمە ڕەنگە بۆ هەر یەکێک لە ئێمە کارتۆنێکی تایبەت بە خۆمان هەبووبێ لەو سەردەمایە و کاریگەری لەسەرمان دروست کردبێ. بە شێوازێکی گشتی ئەم بابەتە ئەنیمەیشنانە چ کاریگەرییەک لە لای مناڵ بەجێ ئەهێڵێت؟ دەستان خۆش بێ، بابەتەکە بابەتێکی گونجاو و زۆر کاریگەرە. لە ڕاستیا ئەگەر وەکو سەرەتا بگەڕێن و بۆ ئەنیمەیشن، تەبعەن ئەنیمەیشن ئەو جۆرە بەرهەمەیە کە کاریگەریی ڕاستەوخۆ لەسەر هەموو تاکێ دروست ئەکا نەک تەنها مناڵ. لە ڕاستیا لەسەر هەموو تاکێ دروست ئەکا، چەند هۆکارێکیش لە پشتەمەوەیە، شێوازی بەرهەمهێنانی، شێوازی دواندن و یاخود جوڵاندن و باسکردنی ئەو چیرۆکانەی کە ئەوترێت و یان مەبەست لێیەتی بڵاوکرێتەوە، بۆیە ئەنیمەیشن کاریگەری هەیە بە شێوازێکی ڕاستەوخۆ، چەند هۆکارێکی کەش هەیە کە تەکنیکین لە پشت ئەم بابەتەوەن، یەکێک لەوانە چۆنێتی ئەو جوڵانەی کە هەیە کە زۆر لە واقیعەوە نزیکە، هەروەها ڕەنگێکی زۆر باش و گونجاو و مەبەستدار و بە شێوازێک لە شێوازەکان وەکو تارگێتێ بەکارئەهێنرێت، وەکو هەدەفێ بەکارئەهێنرێت، ئەم ڕەنگانە کاریگەریانەی لەسەر مناڵ، هەندێ ڕەنگ هەیە لەواچێ ئێمە هەر نەمانبینیبێت لە ڕێگەی ئەنیمەیشنەکانەوە بەرچاومان ئەکەوێت، لە هەمان کاتا ئەو message انەی کە تیایەتی بە زۆر بە ڕاستەوخۆیی ئەگەیەنرێت بە مناڵ، بۆیە مناڵ وابەستە ئەکات، بەڵێ کاریگەری ئەنیمەیشن کاریگەریی ڕاستەوخۆیە لەسەر مناڵ، وابەستەی ئەکا و وای لێکا بۆ کاتێکی زۆرتر و بۆ ماوەیەکی زیاتر بە دیار تەلەفیزۆن و ئەو فلیمە یاخود ئەو بابەتەی کە هەیە بیەڵێتەوە. باشە واتە ژانری سەرنجڕاکێشی باڵادەستە بەسەر بەرهەمهێنانی ئەم وێنە جووڵاوانەیە. بەڵام ئەو پەیامەی کە لە ئەنیمەیشنێکدا هەیە هەموو منداڵێک وەکوو یەک لێی تێگا؟ چونکە ئێستا هاوکارانم لە گوێمان شتێکیان وت وتیان کاتی خۆی افتح یا سمسم شتێکی وایان باس کرد باشە. یانی سەیری کەی لە زهن و بیری بەشێکی زۆرمان هەستە بۆ نمونە بەشێکی زۆری کامێرەمانەکانمان کە تەمەنێکیشیان هەیە ماوەتەوە عەدنان و لینا چوزانم گریندایزەر زۆر هەبوون لە سەردەمێکدا تا ئێستا سەیرەکەی لە بیر و زهندا ماوەتەوە منداڵی ئێستەش ئەم هەموو زۆری بۆریەی ئەنیمەیشن هەیە پێت وایە چەند ساڵێکی تر ئاوا پەیامەکان لە مێشکیانا دەمێنێتەوە دیوێکی پەروەردەییە؟ جار دیوە پەروەردەیەکە لابەین. باشە. وەکو مانەوە لە زهنا بەڵێ. هەموو مرۆڤێک کە بەر شتێک ئەکەوێت ئەگەر کاریگەری زۆر لەسەر دروست بوو لە بیرۆکەی ئەمێنێتەوە یان لە بیری ئەمێنێتەوە بە تێبەڕبوونی کات بیرکردنەوە لەو بابەتە قوڵترە بێتەوە تا ئەو ڕادەی وای لێت ئەبێ بە بەشێک لەو ئەمە بۆ هەموو مرۆڤێک ئەم شتە ڕاستە ئەنیمەیشن ئەنیمەیشن لەبەرئەوەی کە بابەتەکانی باسی lifestyle ئەکات ژیانی ڕۆژانەیە بۆیە من بەرکەوتنم هەیە ڕۆژانە یان بووە بە ڕۆتینێکی ژیانی من یان مناڵێک باوکی ئەبینێ کۆمەڵێک هەڵسوکەوت هەیە ئەیکات لە ئەنیمەیشنێکا هەمان شتە بینێتەوە ئەمە وای لێکات چی لێکات imitate ی ئەکات لاسایی ئەکاتەوە وەری ئەگرێت وەری ئەگرێت لە ناخیا ئەچەسپێت. بە تێپەڕبوونی کات وای لێیەت کە گەورەش ئەبێت سەیرەکات هەندێک ڕووداو هەیە ئەگەر لە مناڵەکە بیبینێ ئەگەر لە یەکیشکا بیبینێ چیەکا ئەیگەڕێنێتەوە بۆ ئەو بابەتەی کە لە ئەنیمەیشنەکە پێشووتر بینیوێتی یان لە فلم کارتۆنەکە یان لە هەر بوارێکی کەیا بێ بینیوێتی بۆیە بەڵێ. ئەمانەش کاریگەرییان ئەبێ لەسەر مناڵ، لە سەردەمێک لە سەردەمەکان بیریان ئەکەوێتەوە، لە ژیانیانا ئەمێنێتەوە، ناوەکانیان بیر ناچێتەوە، باس ئەکرێتەوە، بەڵام ئەو کاریگەریەی کە پێشتر لە فلم کارتۆنەکانا لەسەر ئێمە هەبووە یان لە تەمەنی ئێمە هەبووە جیاوازە وەک لەوەی کە لە ئێستایا هەیە. بۆچی؟ بەلێ. ئا. لە کۆنا هەموو ئەوانەی پێشکەش کراون زیاتر مەبەستی سەرەکی پەروەردە بوو. ئەمە یەک. دوو، زۆر سادە و ساکار بوو. هیچ پێویستی بەوە نەکردووە ئێمە مێشکمان ئاڵۆز کەین بۆی کە تێبگەین چی ڕوو ئەیات. ڕاستە. زۆر بە ئاسانی تێگەیشتوین چی ڕوو ئەیات. مەبەستی سەرەکی تێگەیشتوین. پەیامێکی سادە و ساکار. هەموومان وەکو یەک لێی تێگەیشتوین. هەموومان زانیم افتح یا سمسم چی ئەکا، چۆن ئەیکاتەوە، کێ سەرۆکەکەیەتی، کێ پێشڕەوە، کێ ئەگا بە چی. هەموو ئەمانە تێگەیشتوین. بەڵام لە ئەنیمەیشنی ئێستایا نەخێر. ئاڵۆزە. پەیامەکان زۆر ئاڵۆزن. لە یەک کاتا message ێک نانێررێ، دە message ئەنرێ. بۆیە لە ڕووی پەروەردەییەوە کاریگەرییەکان چیە بێت، نشێو و بەرز و نشێوی تێیەکەوێت. لای یەکێک بە باشی ئەتوانێ وەریگرێت و کاریگەری لەسەر هەبێت و لێی تێبگات و بتوانێت خۆی لەسەر پەروەردە کا. بۆ یەکێکی کە نەخێر تووشی خەمۆکی ئەکات، دایەبڕێ لە کۆمەڵگا، جیایەکاتەوە، تایبەتمەندی ئەیاتێ، وای لێ ئەکات شێوازێ لە لووتبەرزی لە هەندێک لە کەسایەتی، جۆرێک لە کەسایەتی بۆ دروست ئەکات کە زۆر دوور ئەکەوێتەوە لە کۆمەڵگا. بۆیە ئەنومەیشنەکانی ئێستا وا کارەکەن. بیر لە چی ئەکەنەوە؟ بیر لە هەموو جۆرە نەتەوەیەک ئەکەنەوە، بیر لە هەموو جۆرە کولتوورێک ئەکەنەوە کە پەیامێک ئەنێرێ بە هەموو کولتوورەکانا بڵاوی ئەکاتەوە. هەوڵەیە سەیرەکەی ئەنیمەیشنێکە لە هندستان دروست کراوە، کولتوورێکی تیا دۆزیتەوە سەیر لە کوردیا هەیە. مەبەستدارە. دروست ئەکرێ و ئەنێرێ. لە ئینگلیزیا هەیە. لە ئەڵمانیا هەیە. کارێکە کولتوورێکی تایبەت بە خۆی هەیە. ئەمە وا ئەکات کە چەند کولتوورێکی جیاواز لەیەکا تا ئەینێری بۆ مناڵێک، سەدە مناڵ تێگەیە. لە ڕووی پەروەردەیەکەوە کاریگەریەکەی کەمترە، تەنها لە ڕووی پێگەیاندنی ئەو مناڵەوە کاریگەری هەیە، بەڵام بە شێوازێکی لە زۆربەی توێژینەوەکانە کە ئەوترێ negative. باشە. Positive زۆر کەمە. بەس ئێستا ئەوترێ مناڵی ئێستاش زۆر وتوریاترە لە مناڵی جاران، یانی بەردەوام لە نێو خێزانەکانا ئەگەر بۆ نمونە باسی خوشک و برا گەورەکانمان بکەین و لە ئێستا ئەگەر باسی نەوەکانیان بکەین کاتێک کە لە دایک و باوک و ئەمان گوێمان لێ ئەبێتەوە مناڵی ئەم سەردەمە بە بەراورد بە مناڵی ئەو سەردەمەی تر زۆر زووتر فێری بابەتەکانە بێ یعنی ئەم بابەتە سادە و ساکاری کە ئێستا ئاماژەت پێ کرد بۆ جیلی ئێمە و لە ئێمە گەورەتر هەبووە لە ئێستا ئەگەر بۆ مناڵ ئەوە بکرێت بە هەمان شێوە ئەو بابەتە پەروەردەییە سادە و ساکارە کاریگەری ئەبێ بۆ مناڵ یاخود ئەویش گۆڕانکاری بەسەرا هاتووە پێویستە بەپێی ئەو گۆڕانکاریە کار بکرێت. 100% وایە، مناڵ ئێستا زۆر وریایە، زۆر بە ئاسانی شت وەرەگرێت، زۆر بە ئاسانی فێری زمانێک ئەبێت، یانی ئەمانە هەمووی کاریگەری هەیە، ڕاستە ئەو بابەتە سادە و ساکارانەی کە لە کۆنا پێشکەش کراون ئەگەر لە ئێستاشا پێشکەش کرێن بەڵێ کاریگەریەکی زۆر باشی ئەبێت، بەڵام وریایی مناڵی ئێستا لە ڕاستیا ناگەڕێتەوە تەنها بۆ ئەنیمەیشن و کارتون. وریاری مناڵی ئێستا ئەگەڕێتەوە بۆ social media، ئەگەڕێتەوە بۆ تەکنەلۆژیای تازە، ئەگەڕێتەوە بۆ ئەنتەرنێت، ئەکەوێتەوە بەر ئەو ئەو بەرکەوتنانەی کە هەیەتی. مناڵی ئێستا لە کۆنیشا وابووە، ئێمە سەیری دایک و باوکمان ئەکرد. باوکمان یان دایکمان شتێکی بوتایە ئەوەمان لە مێشکمان نەچەسپا. دایک و باوکی ئێستا بە ملیۆنەها شتی لەبەر دەسایە، بە ملیۆنەها زانیاری وەرەگرێ. لە یەک کاتا لە مۆبایلەکەیا چەندین زانیاری وەرەگرێت. لە پێشووترا ئەگەر دایک و باوکمان بیانویستا سەیری هەواڵ کەن مناڵ زۆر دانانیشت سەیری هەواڵێ بکا ئێستا مناڵەکان لەگەڵ دایک و باوکیانا لە ڕێگەی مۆبایلەکەی باوکیانەوە ئەتوانن هەواڵەکان وەرگرن لە ڕێگەی app ەوە ئەتوانێ زانیاریەکان وەرگرێ بۆیە بەرکەوتنەکە زۆر بووە وای کردووە کە مناڵ وریا بێ ئەگینا ئەگەر سەیری کەین بەپێی تێپەڕبوونی کات هەموو ئەو مناڵانەی کە لە کۆنا هەبوون لە جیلی ئێمەیا هەبوون سەیریان کە لە ئێستا هەریەکەیان پێگە و تایبەتمەندیی خۆی هەیە کە لە کاتێکا بابەتەکان زۆر سادە بوون بۆ پێگەیاندنی خود بەهێزتر بووە. لە ئێستایا کاریگەریە دەرەکییەکان زیاترە وەک لە کاریگەریە ناوەکییەکان. هەر ئەوەشە ئیستا کە خۆت باست کرد لە یەک کاتدا دە پەیام لە ئەنیمەیشنێکا هەیە وەکو لە یەک پەیامی سادە. باشە مامۆستا یوهان ئەم هەموو فەوزای ناوم ناوە فەوزا نازانم یانی فەوزاش نیە گونجاوە. هەموو ئەنیمەیشنێک سوودێکی خۆی هەیە بەڵام لەناو ئەم هەموو فەوزایە دایک و باوک بزانێت چی بخاتە بەردەستی مناڵەکەی یعنی ئیتر سەردەمی ئەوە نییە بزانی چ جۆرە ئەنیمەیشنێک پێویستە کات بەپێی تەمەنی منداڵەکەت بۆی بگونجێنی تەماشای بکە. بێگومان ئەوە یەکێکە لەو شتانەی ئەو یەکێکە لەو بڕیارە گرنگانەی کە بێ دایک و باوک بیە چونکە توێژینەوەیەکی تازە کراوە لەسەر ئەنیمەیشن و کاریگەریەکانی ئەنیمەیشن لەسەر مناڵ لە ئەوروپا کراوە تەبعەن هەموو یەکێتی ئەوروپایان وەرگرتووە ئەم توێژینەوەیان ئەنجام ماوە. بۆ ویستویانە کولتوورە جیاوازەکان هەڵبژێرن تاوەکو بزانن کاریگەریەکان وەکو یەکە بێ، هاتوون دوو دەستە مناڵیان دروست کردووە. باش. ئەم مناڵانە ئامادەکراون، ئەم مناڵانە یەکەم جارە بەرکەوتنیان هەیە. هاتوون ئەو مناڵانەی کە ئامادەکراون چەندین فلیمی ئەنیمەیشنیان بۆ پەخش کردوون و پیشانیان ناون، هەفتانە، ڕۆژانە کاژمێرێکیان بۆ داناون و لە هەفتەیەکا چەند کاژمێرێک. ئەو مناڵانەی کە کە ئامادە نەکراون هاتوون بە پێی بارودۆخەکان فلیمێکی ئەنیمەیشنیان پیشان ناون. دوایی کەیەن توێژینەوەکە قووڵ ئەکەنەوە لەسەر ئەوەی کە بزانن کاریگەری لەسەر هەڵسوکەوتی کۆمەڵایەتی، کاریگەری لەسەر ئاستی فێربوون، کاریگەری لەسەر ئاستی زیرەکی مناڵ. بۆیان دەرکەوتووە ئەوانەی سەیری ئەنیمەیشن ئەکەن هەم تەمبەڵ ئەبن، ناتوانن پەیوەندیی کۆمەڵایەتی باشیان هەبێت، لە هەمان کاتا لە قوتابخانە زیرەک نین. بەڵام ئەوانەی کە کەمتر سەیری ئەکەن هەموو ئەمانەیان تیایە بە پلەیەکی باش. ئەمە هۆکارەکەی چییە؟ واتە زۆر سەیرکردنی باش نابێت. 100%. هۆکارەکەی چییە؟ کاتێک کە مناڵێک زۆر سەیری ئەنیمەیشن ئەکات زیاتر قوڵ ئەبێتەوە لە خەیاڵ. چونکە ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە ئەنیمەیشن بەشێکی زۆری خەیاڵە. ئەوەی کە لە خەیاڵ و واقیع ناگونجێ و ناکرێ بە ئەنیمەیشن ئەکرێت. بە چەند جوڵەیەکی سادە ئەکرێت. هەر بۆیە زۆر جار گەورەکانیش زۆر زۆر مێشکیان ئارام ئەبێتەوە کە سەیری فیلمە ئەنیمەیشنەکان ئەکەن. 100%. ئەنیمەیشنەکان کە دروست ئەکرێن ئەگەر سەیری کەی یان تێبینیت کردبێ مناڵێکی تازە فێری قسە بووبێ یان مناڵێک تازە پێ ئەگا سەیری ئەنیمەیشنەکە وەکو یەکێک کە زۆر گەورەیە هەمان کاریگەری لەسەر دروست ئەبێت. چونکە مەبەستەکە لەوەیە تەنها message ەکە بۆ یەک تەمەنی دیاریکراو نییە. بۆ چەند تەمەنێک لە یەک کاتا هەمووی بەیەکەوە کۆکاتەوە. بۆیە ئەم توێژینەوە وای کرد کە ئەنیمەیشن ئەبێ بتوانرێ و کۆنتڕۆڵ کرێت تا مناڵ سەیری کات. ئەمە ئیشە قورسەکەیە کە لە ئەوروپاوە کاری لەسەر کرێت چۆن کۆنتڕۆڵی ئەنیمەیشنەکان بکرێ. بۆیە دایک و باوک ڕووبەڕووی ئەم قورسیە ئەبێتەوە. کاریگەریە negative ەکانی زۆر زیاترە لە positive. ئەبێ بڕیار بەی کاتێ سەیری ئەنیمەیشنێکەکەی لە ڕاستیا خۆت جارێ سەیرێ کردبێت. بزانی message ەکانی پشت ئەم ئەنیمەیشنە چییە چی لە مناڵەکە دەکات چونکە زۆربەی کات ئەو ئەو message انەی کە violence یاخود بڵێن عنف لای مناڵ دروست دەکا لە ئەنیمەیشنا زۆر بە ئاسانی دەرەکەوێت بەردەوام ئەبێ یەکێک براوە بێت کەمە مناڵ وا لێ کات هەستەکە حەزەکە هەموو جارێ براوە بێت تۆ لە پۆلێکا لە باخچەیەکا دە مناڵ هەیە هەر دەی حەزەکا بیباتەوە ئاخر نابێت ئەبێ یەکێ بیباتەوە ئەبێ یەکێ یەکەم بێ دووەم بێ سێیەم بێ تا دەیەم بڕوات بۆ؟ لەبەروی کە دەیەم هەوڵبا چاو لە یەکەم کە، نۆیەم هەوڵبا چاو لە هەشتەم کە، ئەم پێشکەوتنە و progress ە لە مرۆڤا لە مناڵا دروست کا، بەڵام لە ئەنیمەیشنا وا نییە، لە ئەنیمەیشنا بەردەوام یەکێک سەرکردەیە، بەردەوام یەکێ پێشڕەوە، یەکێ ئەیباتەوە، ئەم ئەم یەکە ئەبێ بە چی؟ ئەبێ بە نمونەیەک بۆ مناڵەکان کە سەیرێکن، ئەوانیش حەزەکەن وابن. هین ئەوەش هەر لە مناڵییا بۆ نمە زۆر جار کە سەیری ئەنیمەیشنێکمان کردووە پێمان خۆش بووە خۆمان لە نێو ئەو ژینگەیەدا بین واتە ئێستا کە ی هاتووینەتە ناو ستۆدیۆ پێمان خۆش بووە ئەنیمەیشنی بن ئەی لە بیرماندا ماوەتەوە یانی پرسیارەکەم بەو جۆرە ئەکەم ئەوە چ نهێنییەکە کۆمپانیاکانی تۆڕە کۆمەڵایەتیەکان بیر لەوە ئەکەنەوە ئیمۆجیکی کەسایەتی خۆت بە ئەنیمەیشنی دروست بکەن هەر خۆشەویستی ئەنیمەیشنەکانە ئەمەی هێشتۆتەوە یان چییە؟ تۆزێ لە بابەتەکەش لایەم بەڵام هەردوو بابەتەکە ئەگرێتەوە یەکێک لەوانە حەزێکی خودی لە هەموو مرۆڤێکا هەیە. هەموو مرۆڤێ حەزەکا دەرکەوێت. هەموو مرۆڤێک حەزەکا خەڵک سەیری کات، لەبەر چاوا بێت. بەڵام پلەکەی کەم تا زۆرە. ئەگەر یەک بۆ دە داینێی، هەیە دەیە، هەیە پێنجە، هەیە چوارە، هەیە شەشە. ئەم حەزە زۆر بە ئاسانی لەلایەن کۆمپانیاکانەوە دۆزراوەتەوە. تۆ سەیری کە یەک جار search بۆ شتێک ئەکەیت لە هەموو social media کانە لەسەر ئەو بابەتە زانیاری بۆ ئەنێرێت. لەسەر ئەو بابەتە ڕێکلامە بۆ ئەنێرێ. بۆ؟ حەزی تۆی دۆزیەوە. زۆر بە ئاسانی حەزەکەی تۆ ئەدۆزێتەوە. بۆیە ئیمۆجیەک دروست ئەکات یەک جار سەیرەکات تۆ لە comment ێکا یاخود لە لە هەر بابەتێکا کە سەرنجت ڕاکێشێ جۆرێک لە ئیمۆجی چیەکەی پشتگیریەکەی یاخود دای ئەنێی یان بەکارێنی بەردەوام لەو جۆرە ئیمۆجیانە بۆ چیەکا بۆ ڕەوانە ئەکرێ بۆ حەزی تۆ دۆزرایەوە ئەمە لیستێکە دروست کراوە لەم لیستەیا تۆ ئەچیتە لیستی ئەم کۆمەڵە خەڵکەوە کە حەزیان لەم شتانەیە هەمووی category کراوە ئەم category یە زۆر بە ئاسانی جیا کراوەتەوە بۆ ئێمە زۆر قورسە تێگەیشتنی قوڵیش بینەوە تیایە هەندێک جار وای لێت سەرمان لێ ئەشێوێت چونکە وەکو وتت فەوزایەکی زۆر گەورەیە ئەم فەوزایەش وای لێ کردووە کە کاریگەری هەبێت ناتوانین تا لایەک ئەگرین چەند لایەک چەند کەلێنە دروست بووە بەبێ ویستی خۆمان کاریگەریمان لەسەر دروست بووە بێ ئەوەی بزانین بێ ئەوەی بزانین کاریگەرەکە لەسەرمان دروست بووە بۆیە بێگومان ئەو ئیمۆجیانە. وا ئەکا و کاریگەریە دروست کا. لە هەمان کاتا ئەنیمەیشنەکانیش بیر ئەم بیرۆکەیان هەبووە، ئەم بیرکردنەوەیان هەبووە. سێرەکات فلم کارتۆنێکی بە نموونەیەک دروست کردووە بزانێت تا چەند مناڵ کاریگەری لەسەر دروست ئەبێ. کاریگەری لەسەر دروست بوو ئنجا progress ی ئەکا ئەی با بەرەو پێشێ با بەرەو پێشێ با بەرەو پێشێ بات وا ئەکات چەند فلم کارتۆنێک دروست ئەکا موسەلسەلەی لەسەر دروست ئەکات. ئەوەشە زۆر جار بە زنجیرە بەشی یەک و دوو و سێ و چوار و پێنجیشی بۆ بەرهەم ئەهێنن. بێگومان بەشەکانی بۆ دروست ئەکات episode ی بۆ دروست ئەکات وای لێ ئەکات کە مناڵ زیاتر قوڵ بێتەوە ئنجا ئەو message انەی کە هەیەتی هەر جارەو لە لە ئەڵقەیەکا لە لە کورتەیەکا ئەم message انە ئەگەیەنێت بۆیی کاریگەریەکان کە دایناوە ئەو target ەی کە دایناوە درێژخایەن بێت چونکە ئەنیمەیشن target ەکانی کورتخایەن نییە ئەوەی کورتخایەن بێت تەنها ناساندنی کەسایەتیەکەیە و خۆشەویستکردنی لای خەڵکە بەڵام کاریگەرە درێژخایەنەکانی زۆر زۆرە کار لەسەرەوەکە کە بە شێوازێک لە شێوازەکان درێژخایەن کاریگەری لەسەر مناڵ هەبێت چونکە message ێکی زۆر گەورە هەیە کە message ەکان وەکو چۆن لە ئەوروپا وڵاتێکی وەکو نەرویج کار لەسەر سەد ساڵی داهاتووی مناڵ ئەکات پلانی بۆ سەد ساڵ داناوە ئەمە لە ئەنیمەیشنەکانا کار لەسەر ئەمە ئەکەن کار لەسەر ئەوە ئەکەن چۆن مناڵێک پێ بگەیەنن قبوڵی ئەو کولتوورە بکات کە وڵاتێکی ئەوروپی لە ڕێگەی ئەنیمەیشنێکەوە ئەیگەیەنێت. زۆر باش. بۆیە هەموو گەنجەکانی ئێمە زۆر ئاساییە بەلایەوە هەندێ هەڵسوکەوت هەیە کە لەوەچێ بەدەر بێ لە کولتووری ئێمە بەڵام سەیرێکەوە زۆر پێی قبوڵە بۆ؟ پێشتر بەرکەوتنی هەبووە گەورەترین بەرکەوتن چی بووە؟ ئەنیمەیشن و فلم کارتونە. باش کەواتە مادام ئەم کاریگەریە درێژخایەنەی هەیە لەسەر مناڵ و بەپێی هەموو توێژینەوەکانیش دڵنیام کە درک بەوە کراوە بەپێی ئەزموونی بەڕێزتان مامۆستا یەعنی ئەو زۆر و بۆریەی کە ئێستا لە ئەنیمەیشنا بەدی ئەکرێت کۆنتڕۆڵ کراوە یاخود فلتەر کراوە بۆ مناڵان یەعنی لەسەرەوە کە ئەو کۆمپانیایانەی کە هەن هیچ ڕێگریەک هەیە بۆ ئەوەی کە ئەگەر هاتوو ئەنیمەیشنێک دروست بکرێ پەیامێکی تیابێ گونجاو نەبێ بۆ مناڵان یاخود ئەو ڕەگەزانەی کە لە ئەنیمەیشنەکە بەکار ئەهێنرێت تەندروست نەبێ بۆ مناڵان ئەمە هیچ فلتەرێک هەیە لەسەرەوە فلتەر کرابێت و کۆنتڕۆڵ کرابێ یاخود ئەو زۆر و بۆریە بە شێوازێکە کە توانای کۆنتڕۆڵ کردنی نیە. گومانی تیا نیە ئێمە یونسێفمان هەیە، WHO مان هەیە، یانی کۆمەڵێک ڕێکخراوی گەورەی جیهانیمان هەیە کە بەردەوام کار لەگەڵ مناڵا ئەکەن، کار لەگەڵ هەموو توێژەکانی کۆمەڵگا ئەکەن. بێگومان کۆمەڵێک یاسا و کۆمەڵێ rule ی تایبەت دانراوە لە هەر بەرهەمێک، لە هەر message ێک کە ئەگەیەنرێت. بەڵام شێوازی گەیاندنەکە جیاوازە لە کۆمپانیایەک بۆ کۆمپانیایشکە. گومانی تیا نیە کە ئەم جۆرە message انە بە دیوێک لە دیوەکان بەڵێ لایەنێکی کۆنتڕۆڵ کراوە، بەڵام هەندێک لایەن هەیە هەر کۆنتڕۆڵ ناکرێت. کۆمپانیاکە target ێکی بەهێزی هەیە یان ئەو دەوڵەتە یان ئەو کولتوورەی کە ئێستا باسمان کرد ئیتر ئەوروپییە، ئەمریکییە، هندۆئەوروپی هەر شتێک بێت. هەر یەکە لەمانە ئەو message ەی کە هەیەتی بەڵێ ئەیگەیەنێ، بەڵام دواجار ئەکەوێتەوە سەر وڵات و سەر ئەو ناوچەیە و ئەو هەرێمەی کە بڵێن کۆنترۆڵی هەرێمەکەی خۆی کردووە، ئەو دەسەڵاتەی کە هەیە ئەوە توانێ کۆنترۆڵی ئەو بابەتانە بکات. یارییەکانی کە ئێستە بەدیەکرێت لە تۆڕە کۆمەڵایەتییەکانا کۆمەڵێک یاری هەیە لە ڕێگەی ئەنیمەیشنەوەیە هەر مناڵانیش زۆربەی زۆریان ئەم یارییە ئەکەن یانی 100%. ڕەنگە زۆربەیان بۆ ئەوە حەزیان لە ئایپادێکی خۆیان بێ کە هەبێ هێندە کە سەرقاڵی یارییەکەن هێندە سەیری ئەو بابەتانە نین کە بابەتی ئەنیمەیشنین و تەندروستن بۆ مناڵەکە ئەمانەش بە هەمان شێوە ئەچێتە بواری ئەنیمەیشنەوە هەر چونکە ڕەنگە زۆربەی زۆریان کوشتن و بڕین و ئەم بابەتانەشی زۆر تیا بەدی ئەکرێ. بێگومان هەندێک لەم یاریانە دروست کردنیان بە تایبەتی وانەی کوشتن و بڕینە هەموو مرۆڤێک حەزێکی شەڕانگێزی تیایە وەکو چۆن حەزێکی خۆ بە زل زانی تیا بوو حەزێکی شەڕانگێزیشی تیایە ئەویش بە پلە ڕیزبەند کراوە ئەم پلەیە هەندێک ئەتوانێت لە ڕێگەی یاریەکەوە پوچەڵی کاتەوە هەندێک هەیە نەخێر ڕێگەی کە ئەگرێتە بەر. ئەم یاریانە زیاتر بۆ پوچەڵکردنەوەی ئەو حەزەیە. لە هەمان کاتا لە هەمان کاتا message ێک لە پشتیەوە هەیە. تۆ ئەگەر ڕووبەڕووی شتێک بیتەوە ئەتوانی خۆ بپارێزیت. ئەگەر نەچیتە دەرەوە. ڕێگایەک هەیە بۆی کە تۆ خۆت بپارێزی یاخو خۆت بەتاڵ کەیتەوە. کە ئەمە کاریگەریەکانیان زۆر خراپترە. گۆشەگیریەکی زۆر دروست ئەکات. بەڵێ ئەنیمەیشنەکان هەموو یاریەکان هەموو ئەم message انەیان لە پشتەوەیە کە ئەم message انەش پلان بۆ داڕێژراون هەمووی نوسراون پلانی چەند ساڵەیە کورتخایەنمان هەیە نێوەندمان هەیە درێژخایەنمان هەیە زیاتر کار بۆ درێژەکە ئەکرێ هەموو نێوەند و کورتخایەن لە پێناوی درێژخایەنەکە کارەکات کە ئەیەوێت. کاریگەریەکی درێژخایەن لەسەر مناڵ یاخود لەسەر هەموو چینێ دروست کات. سەیرەکەین زۆربەمان بە پۆبجیەکەوە گەورەشە چەندین کێشەی کۆمەڵایەتی لەسەر دروست بووە وابەستابین پێوەی یان یاریەک پەنجەی پیان بەس پەنجەشی پیان هیچیکە نییە ئەڕوات دیاری دەیاتێ دیاری دەیاتێ دیاری دەیاتێ لە بازاڕە سەیرەکەی ئەم یاریە پارە ئەکا. ئەمە ئەمە هۆکارێکە بۆی کە ڕادەکێشێ ئەیکا بە جۆرێک لە بزنس بۆ تۆ لە ماڵەوە دانیشتوی هیچ ناکەی پارەت دەسەکەوێ یا پارە دۆڕێن یا پارە دەسەکەوێ یا پارە دۆڕێن یا پارە دەسەکەوێ بەڵام لە دواجارا کاریگەری لەسەر چی دروست ئەکا تەندروستی کە ئەمە کاریگەریەکە زۆر فەرامۆش ئەکرێ باشە بۆ مناڵیش وایە کە فەرامۆشمان کردوە. دکتۆر یانی دوایین پرسیاری من ئەوەیە پێت وایە ئەبێ ئیتر ئەوەندە هۆشیار بین ئەگەڕێمەوە سەر ئەو پرسیارە چی شتێک بخەینە بەردەستی منداڵەکانمان پرسیارەکەم بەوە ئەکەم هەندێک وڵات هەیە پێت وایە سیاسەتی خۆی بەم ئەنیمەیشنانە ئەکا یانی بۆ نمونە باس لە ماوەیەکی پێش ئێستا شتێکم خوێندەوە لەسەر ماشا ئەنبیر ئەمەی کە پێم وابێت بەرهەمهێنەرەکەی بەڵێ. وڵاتێکی وەکو ڕووسیایە ڕووسیایە. باشە 100%. باسی ئەوە کرد دەیوت ئەم زنجیرە کارتۆنە کە پێم وابێ ئەگەر هەڵە نەبم تا ئێستا بۆ زۆرترین زمانی جیهان دۆبلاژ کراوە و وەرگێڕدراوە. ئەڵێ بە تەواوەتی کاریگەریەکەی ئەوەندە زۆرە دڵنیا بوون لەوەی کە کاریگەری کردۆتە سەر هەڵسوکەوتی منداڵ لە هەموو جیهان، هەموو من جیهانیش حەزی لێتی. پێت وایە وڵاتێکی وەکو ڕووسیای بێوێ لە ڕێگەی ئەم ئەنیمەیشنەوە سیاسەت یان پەروەردەی خۆی بۆ وڵاتانی تر بفرۆشێتەوە؟ ئەمە وەکو کە تۆ خۆت ئەڵێی کاریگەریەکەی درێژخایەنە. بەڵێ ئەمە هەر ئەوە بوو کە پێشووتر وتم بەڵێ هەموو ئەم ئەنیمەیشنانە، هەموو ئەم بابەتە کارتۆنیانە، هەموو سۆشیال میدیا و ئەنتەرنێت، هەمووی مەسجێک و کۆمەڵێک پلانی تایبەتی هەموو وڵاتە زلهێزەکانی لە پشتەوەیە کە ئەوێ بە ئاسانی بیگەیەنێت و هەروەها بیچێنێت. تەنها گەیاندنەکەی نییە، ئەیچێنێت. ماشا وا ئەکات، وا لە مناڵ ئەکات کە بە ئاسانی ئەتوانێت لەگەڵ ئاژەڵا هەڵسوکەوت کا. چونکە ورچ یەکێکە لە ئاژەڵە هەرە دڕندەکان. ماشا ئەتوانێت کۆنترۆڵی ورچێ بکا، مامەڵەی لەگەڵا کا. ئەمە خۆشەویستییەکی لای ئاژەڵ دروست کرد. دوای ئەوە یەت، ماشا ئەتوانێ هەموو شتێ تاقی کاتەوە. ئەم توانایە خەتە ڕوو. لە هەمان کاتا بە زمانێ قسە ئەکا کە زمانێکی ڕووسییە. وڵاتان هاتوون تەرجومەیان کردووە. ئەگینا مەسجە و پەیامەکەی کە ئەیگەینێ بە ڕووسیە ئەیگەیەنێت. ئەمە زمانەکەشی نارد. لە هەمان کاتا سەیری ئەو کولتوورانەی لە ناو ماشایا هەیە. هەموو ئەو کولتوورانە لە ناو ڕووسیایا ڕەنگی یاوەتەوە. بەڵام بە شێوازێکی جوانتر. بەڵێ. ڕووسی. بەڵێ. کولتووری هەموو ئەمانە. بەڵام بە چی؟ هاتووە لە ژینگەکەیا دەستکاری کردووە. چونکە ڕووسیا وڵاتێکی ساردە، بەس باسی سەرمای نەکردووە. بۆ؟ ئەگەر بەس باسی سەرما کە، بەڵێ، بەس باسی سەرما کە لەواچێ ئەوروپا حەزی لێی نەبێ. سەوزی پیشانەیە، جوانی پیشانەیە، جۆری میوە پیشانەیە، کەروێشک ئەکا بە هاوڕێی، بەراز ئەکا بە هاوڕێی، گورگ ئەکا بە هاوڕێی. ئەمانە هەمووی مەسجن، ئەم مەسجانە بۆی کە مناڵ حەزی لە گورگە، حەز لە ماشاکە لە بەرگە گورگێکی تیایە حەزی لە بەرازە بە بۆنەی بەرازەکەوە کەروێشک کەروێشکەکە نەیهێشتوە هیچ کەم و کورتیەک ئەبێ حەزی لە ژینگەکەیە ژینگەکەی ئەیاتێ حەزی لە بەتریقە بەتریق ئەیاتێ نایەڵێ دوور کەوێتەوە هەموو ئەمانە بەڵێ پلان بۆ داڕژراون مەسجێکی زۆر تایبەتین وڵاتێکی وەکو ڕوسیا هەموو وڵاتە زلهێزەکانی دنیا هەموو مەسجانەیان هەیە سەیری سمسنەکەین. تەندروستە ماشا چونکە ماشا ئیتر زنجیرەیەکە پێم وابێت چۆتە ناو هەموو مناڵان و بەخوا من بە گەورەیش خۆم زۆر حەزەکەم سەیری بکەم تەندروستە یعنی یەکێکە لەو زنجیرانەی کە تەندروست بێ مناڵ سەیری بکات. گومانی تیا نیە هەموو فلم کارتۆنەکان وەکو باسمان کرد خراپیان زۆرە بەڵام دیوێکی باشی تیایە یەکێک لەوانە بەتاڵکردنەوەی حەزێک و خۆشیەک و خۆشباری و entertain ێک بە تۆ ئەیات کە ئەمە هەموو مرۆڤێ پێویستێتی ئەمە ڕووێکیان ڕووێکی کە ئەوەیە کە کۆمەڵێک هەڵسوکەوت و جوڵە فێری مناڵ ئەکات کە ئەمەش هۆکارێکە بۆی کە ئەو مناڵانەی کە زۆر سستن یاخود ئەو مناڵانەی کە جۆرێک لە جۆرەکان گۆشەگیرن بیانکاتەوە و open یان کا بەرامبەر کۆمەڵگا بەڵام دیوێکیشی هەیە بەڕاستی مناڵ زۆر ئەخاتە جوڵە وای لێکا کاتێک ئەزانی مناڵ لە جێگایە کە تۆ تەسەوری ناکەی ئەم جوڵەیە زۆر لای واتە وزەیەکی زۆر زۆر بە مناڵ ئەبەخشێ کە هەندێک پۆزەتیڤ و هەندێکیان نەخێر نێگەتیڤ. ڕاستە دەست خۆش دکتۆر دەستەکانە خۆش بێ دکتۆر گیان. ڕاگەیاندن سپاس بۆ وتەکانت دەستە زۆر خۆش. سپاس بۆ ئێوە و دەستەکانە دەستان خۆش خۆش بێ بێت دکتۆر گیان. کاتێکی خۆش.